بەهاری بابا. ئێرە بەردەم مزگەوتی گەورەی قەزای سۆرانە. ساڵانە لەگەڵ هاتنی وەرزی بەهار سەرجەم گژوگیا بەهاریەکان لێرە دەستدەکەون و هاوڵاتیانێکی زۆر ڕووی تێدەکەن بە مەبەستی کڕینی گژوگیا و بەروبوومی بەهاری. وەرە بابا ناسکە ڕێواز لۆلانە هابن بەفرێ. ئەوە کۆڵانی مزگەوتەیە لە شاری سۆران. ڕۆژانە دوای پاشنیوەڕۆ ئەو خەلکانەی دەستە چێ و لە بۆ کەوش هەموو ئێواران دێتە ئێرە. ئەنواع جیای لێیە، جیایەکانی کوێستانانش هەمووی دەرمانە. ئەو جیانە لە سوسانان دێن جیاکان خۆماڵینە، مەمثلەن کەنگر و کاردی و لووشە و سلێرک و ئەوشتانە لە سیای خەڵک دەچیک لۆ کەوشی مندیە و ئاسندێنی ئەمەشرا لێرە ێواران لێیان دەکڕینەوە. ئەزا بە عەسەب قیمەتی خۆی هەشتێک بە قیمەتی خۆی. بەیانیان زوو هەوڵاتیان بەشێکیان بە مەبەستی دابینکردنی بژێوی ژیانیان و بەشێکیشیان بۆ بەکارهێنانی ڕۆژانە ڕوودەکەنە کوێستانەکانی باڵەکایەتی و برادۆست بە مەبەستی هێنانی گژوگیا بەهاریەکان و دەستکەوتنی بژێوی ژیانیان و ساخکردنەوەیان لە بازاڕی سۆران. بیانە سەعسەونی ماڕۆین عەف نەفر دەڕۆین لە مەتەقەی سەرێ لە بەڵەکایەتی هەلگۆردە ڕایەتە گوندە ژۆرە بەردە سۆرانە لەوەندری ڕێواسی دینی کوارجی دینی ڕێواسە سلێرکە هەندێشەیە مندۆکە ئەنو عجای تێدایە کاکە جای باریەوە دەبینەوە لوشەیە لە پشتێن دێ. بەڕاستی کوردستان بەرەکەتە، هیوادارن بە سەرکردەکانی کورد برابن لەبەر ئەوەی ئێمە هەموومان کوردین. وەڵایەوە دەبم بۆ لە بۆم هاتی ئستانەکەنەوە دەکەم لوشێەوە. گژوگیا بەهاریەکان سەرەڕای ئەوەی سەرچاوەیەکن بۆ بژێوی ژیانی هاوڵاتیان لە هەمان کاتیش وەک شارەزانی بواری تەندروستی ئاماژەی پێدەدەن بۆ چەندەها نەخۆشی سوودیان لێوەردەگیرێت. زۆربەی لە سەوزە و وهەروەها جیابهاریەکان بۆ زەخت و سوکەری و چەوری خوێن و وهەروەها زۆرێک لە ئەو نەخۆشانێکە ڕوو پەتان بۆ مرۆڤایەتی بۆ مرۆڤ بەگشتی سوودیان هەیە. سوودی 1000 زۆریان هەیە وەکو ڕێواسە کەنگرە یاخود بە شێوەیەکی گشتی هەموو ئەو گیابهاریانەی کە بەکار دەهێنرێن دەرکەوتون، یعنی بە پێی لۆکۆڵینەوەکانی ئەوانەی تایبەتمەند و مختەسن بە بواری گژوگیا و گژوگیا سوودبەخشەکان. بەڵام ئەو گژوگیانەی کە بەکاردێن زۆر گرینگە کە بە شێوەیەکی گشتی خەڵک ئیهتمام و هەروەها ئیهتمامی زیاتریان پێ بدات. وەرزی بەهار یەکێکە لە بەخشەکانی خوای پەروەردگار. لەم وەرزەدا لە سەرزەمینی کوردستان زۆرەها بەروبوم و خۆراکی جیایی سەرتاسەری دەشت و دۆڵ و کێوەکان دەتەنێ و دەبێتە سەرچاوەی بژێ و گزەران بۆ مرۆڤ و گیان لەبەران بەگشتی. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام قەزای سۆران.